بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. برایانی خۆم لە خزمەت کتێبی نایابی مختصر منهاج القاصدین گەیشتنە ئەوەی کە ئیمامی غەزالی ئەفەرمێ وعلم بزانە لاپەڕە 34 أنه قد بدلت ألفاظ وحرفت ونقلت على معان لم يردها السلف الصالح. بزانە کە هەندێ ئەلفاظ هەن لە شوێنی خۆیان بەدل کراون، گۆڕانکاریان بەسەرا هاتووە، تەحریف کراون، مەعناکانیان نەقل کراوە لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر کە سەلەفی ساڵح لە چینی یەکەم و دووهەم و سێهەم مەبەستیان پێ ئەوە نەبووە، دواتر مەبەستەکە تیا گۆڕاوە. یەکەمین دانەیان فمن ذلك الفقه. کەلیمەی فقه لە ئەسڵا لای سەلەف چی بووە، چۆن گۆڕانکاری بەسەرا هات؟ ئەفەرمێ فإنهم تصرفوا فيه بالتخصيص. ئەڵێ ئەوان گۆڕانکاریان بەسەرا هێنا، چیان کرد؟ بچووکیان کردەوە، خاصیان کرد. فخصوه بمعرفة الفروع وعللها. وتیان ئەمە بەس باسی فەرعەکان و علەتەکان ئەکا. ئەی چۆن بووە لە عەسری یەکەما؟ ولقد كان اسم الفقه في العصر الأول منطلقا على علم طريقة الآخر طريق الآخرة. لە عەسری یەکەما ئەم کەلیمەیە بۆچی بەکارهاتووە؟ بۆ ئەوە بەکارهاتووە کە ئەمە ڕێگایەکە تێ ئەگەی ئینسان بەرەو کوێ، بەرەو ئاخرەتی ئەبا، نەک باسی فقهی ئێستا بێ کە ئێمە لە بەردەستمانایە. ومعرفة دقائق آفات النفوس، باسی دەردەکان و دەردە زۆر ورد و دەقیقەکانی ناو نەفسی کردووە فقه. ومفسدات الأعمال، کام شتانە ئەعمالەکان هەڵئەوەشێننەوە. وقوة الإحاطة بحقارة الدنيا، وای کردووە لە ئینسان هێزێکی وای داوەتێ دنیا بەلایەوە زۆر حەقیر و بچووک بێ. وشدة التطلع إلى نعيم الآخرة، وای کردووە لە ئینسان هەمیشە حەزکە پەلامار بدا بۆ ئەوەی بگاتە نەعیمی ئاخرەت. واستيلاء الخوف على القلب، وهای کردووە کە دڵ هەمیشە ترسێکی هەبێ لە رب العالمین و ئارام بێ لە پەنای ترسەکەیە. ئەساسی فقه کەوابوو بۆ باسی فقهی دڵ بوو، باسی فقهی نوێژ و زەکات و حەج و ئەمانە نەبوو، باسی فروعیات نەبوو، باسی ئەو بوو کە چۆن ئینسان ڕێگای دینداری خۆی لە کام ڕێگاوە بڕوا، لە کوێ نزیک بێتەوە لە خوا. ئەساسی فقه ئەمە بوو. ولذلك قال الحسن البصري، بۆیە حەسەنی بەصری ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ إن الفقيه الزاهد في الدنيا. فقيه کێیە زۆر لە فقه شارەزا بێ؟ فقيه ها ئەفەرمێ ئەو کەسەیە کە زاهیدە لە دنیا، زهد ئەکا لە دنیا. الراغب في الآخرة، مەیلی بەلای ئاخرەتە هەیە. البصير بدينه، چاوی ڕۆشتنە لە دینەکەی خۆیە. المداوم على عبادة ربه، بەردەوام عیبادەتی خوای گیان ئەکا، دەوامی هەیە لەسەر عیبادەتی. الورع الكاف عن أعراض المسلمين، ورع وازی هێناوە لە چی؟ لە ناموسی مسلمانان. أعراض المسلمين یەکێکە خۆی لەو مصطلحانەی کە گۆڕاوە ئێستا لە نەزەری ئێمە کە ئەڵێ کاکە من ناموسی فڵان کەسە، یەکسەر ئێمە بۆ مەسائلی چی؟ مەسائلی جنس و ئەو لایەنە ئەڕۆین. هەموو غەیبەتێک شکاندنی ناموسی کەسی مسلمان، چونکە ناموس لە ئەسڵا عەراض بۆ کەسی ئینسانی مسلمان تەنها مەسائل جنسیەکە نییە، زۆر گەورەیە. بە هەر شێوازێک کەسێک بڕوشێنرێ، کەسایەتی کەسێک بڕوشێنرێ، خەدش بکرێ، ئەوە عەرزی ئەو کەسە خەدش کراوە. ئیتر بە جوێنێکە، بە بوهتانێکە، بە غەیبەتێکە، بە قسەیەکی ڕەقە بەرامبەری، بە هەر شێوازێک. ئەفەرمێ العفیف عن ئەموالهم، لە بەرامبەر ئەعراضیانە وەستاوە و لە بەرامبەر ماڵەکانیانە زۆر پاک داوێنە. باشە عەفیف، عفەت لە کوردیە وشەیەکی دەقیقمان نییە بەرامبەری، زۆر کە وشەی پاکداوێنی بەرامبەری بەکارێنین، بەس ئەو وشە زۆر دەقیق نییە، چونکە پاکداوێنی باشە ئەکاتە چی؟ ئەکاتەوە ئینسان داوێنی پاک بێ. ئەبێ بڵێن چی؟ پاکدڵی. عفەت ئەکاتە پاکدڵی، یعنی ئەم کەسە دڵی زۆر پاکە، نە بەرامبەر بە هیچ کەسێک داوێنی مەسەلەن ئەپارێزێ لە بەرامبەر هەموو کەسێکە، دوو ماڵی هیچ کەسێک. دڵی ئەوەندە پاکە، دڵی خەتەرە ناکە بۆ ئەو کارە خراپانە. فقه بۆ ئەمانە وترا الناصح لهم، نصحی مسلمانانی ئەکرد. نصح بە معنای دڵسۆزی، دڵسۆزی بۆ مسلمانان بە خەرج ئەدا. لە ئەسڵە فقه بۆ ئەمە بەکارە، بۆ کەسێک بەکارەکە بەم شێوازە بێ. فكان إطلاقهم اسم الفقه على علم الآخرة أكثر. زۆرینەی کات فقه لە چینی یەکەمە بۆچی بەکارهێنا ئەم وشەیە؟ بۆ ئاخرەت بەکارهێنرا. لأنه لم يكن متناولا للفتاوى ولكن كان متناولا لذلك بطريق العموم والشمول. ئەگەر لە عموماتێکا باسی فەتوایە بکرایە جاری وە هەبوو فقهی بۆ بەکار ئەهات بە عام، بەڵام نەک ئەوەی ئیتر کەلیمەی فقه تایبەت بێ بە چیەوە، تەنها بە علمی فەتواوە کە ئایا چۆن نوێژکەم، چۆن زەکات بم، چۆن ڕۆژوو بگرم، چۆن حکمی شەرعی جێبەجێکەم. ئەوە لە چینی یەکەمە بەو شێوازە نەبوو، هەندێ جار بەکار هات بەڵام بە زۆر بە کەمی. فثار من هذا التخصيص تلبيس بعث الناس على التجرد لعلم الفتاوى الظاهرة. ئەم تەخصیص و تایبەتکردنە وای کرد لە خەڵک، خەڵکی هاندا کە خۆیان تەجەڕود ئەکرد، بەس خەریکی چیم علمی فەتوای زاهریان کۆ ئەکردەوە. والإعراض عن علم المعاملة للآخرة، وازیان هێنا لە علمی معاملە بۆ ئاخرەت. کەوا دوو زانستمان هەیە، دوو زانست لە جیاکردنەوەیە زۆر ئومەتی ئیسلامی زەرری کرد. یەکێکیان علمی معانی و علمی نەحو. ئەم دوو علمە یەک شت بوو جاران. کتابی سێبەوەهی کە لە علمی نەحو ئەخوێنیتەوە اعتیادی علمی معانی تیایە. دوای هاتن علمی معانیان جیا کردەوە، ئێستا خەڵک فێری نەحو نابێ، بۆ وشکە، هەرچی ئەکەی معنایەکی نییە، قاعدە لەسەر قاعدە، قاعدە لەسەر گێشتەکە، ئەوەنە قاعدە ئەخوێنی تاقەت نامێن. بەڵام ئەگەر علمی معانی لەگەڵا بێ، مثلا ئەڵێ ويجوز تقديم مثلا مفعول على فعله، کە سەیرەکەی لە بەلاغە 20 مەعنا دەداتی، ئەڵێ ئەم 20 مەعنا جوانە ئەدا، جار بەجار نەشاتە بۆ زیادەکە. هەر کەسی علمی بەلاغە خوێنە زۆر حەزی لە نەحو ئەبێ، بەڵام علمی نەحو وشکە خوێنێ پشتی ئەشکێ، تاقەتی نییە. بۆیە علمی مەعانی ئاوا جیا کراوە، علمی فقهیش ئاوایە. یعنی ئێستا تۆ وەرە فقه ئەخوێنی نایکەیتە عەمەل، چونکە علمی ئاخرەتی لەگەڵا نییە، بەس هی دنیایە. فقە ئەخوێنی باشە چۆن دەستنوێژێک ئەگیرێ، بەڵام چێژەکەی لێ لابراوە. بۆی ئەم کتێب وتمان کتێبی ئەسرارەکانە، دواتر باسیەکەین دەستنوێژ ئەگری سڕی ئەم دەستنوێژە چی، نهێنی پشتی ئەم دەستنوێژە چییە، چۆن ئەم دەستنوێژە ئەتگەیەنە بەخوا. ئەوە گرنگترین شتێکە کە لەم علما بخوێنرێ، کەچی وشک کراوە بە هیچ شێوازێک ئەوەی تیا نییە. اینجا لەفزێکی تر علم فقد كان يطلق على العلم بالله تعالى وبأيامه. کە بە علم بریتی بوو لە علم بە خوا جل جلاله، باشە بە ئەوامیری خوا، ئەیامی خوا یعنی ڕۆژەکانی خوا. طبعا هەموو ڕۆژێک لە علمی فەلسەفەیە قسەیەک هەیە، نەک هەموو ڕۆژێک، ئەڵێ هەموو چرکەیەک لەگەڵ چرکەیەکی ترا جیاواز، هیچ ئانێک لەگەڵ ئانێکی ترا نییە. و مناڵ بووین ئەوەمان دەخوێند تێی نەئەگەیشتین، مامۆستایەکمان هەبوو ڕۆڵە تایە بینیوە ئەمان و ئەیوە هەموو جارێ خولایە تایەکەی تر نییە. کوڕە مامۆستا چۆن تایەکەی تر نییە؟ وەڵا هەر ئەوە. باشە. ئەیوە نا ڕۆڵە تایەیە ترە. ئەمان کوڕە وەڵا وازا تایەکەی ترە، چی تایە ترە؟ جا ئەم فکرە فەلسەفیە ئەڵێ چی؟ ئەڵێ زەمەن بە نیسبەت مەخلوقاتی خواوە زۆر گرنگ. ئەم خەتەی کە ئێستا من لە خزمەتانا ڕایەکێشم، ئێمە هەموومان هەر پێڵێن خەت، بەڵام هەر تۆزەی لە زەمەنێکە لەدایک بوو. هەر ئەمە نقطەی وردوردە، هەر نقطەی ساتێ لەدایک بوو. کەوابوو تەجەدودی نیعەم ئەبەو شێوازەیە. بۆیە پێوتێ ئەیامی خوا، ڕۆژەکانی خوا. بۆ هیچ ڕۆژێک نییە ڕۆژێکی تر بێ، هیچ چرکەیەک نییە چرکەیەکی تر بێ، هەمووی تازەگەراییە. چرکەیەکی تر من نازانم چیم لێ، ئایا نازانم حیاتم پێ ئەدرێ یا پێم نادرێ. چرکەیە لەمە پێش من خاوەنی نەبووم، وا ئێستا لە دەستیشم دەرچوو هەر خاوەنی نیم، تەنها ئەم چرکەی ئێستەم هەیە. بۆیە ئەیامی خوا یعنی نیعەمی خوا، نیعمەتەکانی خوا. ئیتر نیعمەتەکانی خوا هەموویان چۆن شەو و ڕۆژ ئاوا بە دوای یەکایەن بە بێ وەستان، تازەگەراییە لە هەموویانە ئاوا تازەگەرایی هەیە. باش سێوێک هیچ چرکەیەکی لەگەڵ چرکەی ترا وەکو یەکە، تەسەورەکەن وەکو یەک بێ، هیچ وەکو یەک نییە. هەموو لەحزەیەک گۆڕانکاری بەسەرە. زۆر کات لە مەسەلەی ئەم سۆنەر و شتانە، مناڵێک جاری وایە سۆنەر ئەکرێ ئەڵێن وەڵا تەکمیلە نەبوو، جاری وایە لەباری ئەبەن لەبەرەوەی وەڵا ئەم مناڵە تەواو نییە، جاری وایە بە لەحەزات پێش لە دایک بوون سبحان الله تەکمیلە ئەبێ ئەو مناڵە، مەوسیمی ماوە، مەوعیدی ماوە. ئێ باشە چۆن ئەبێ ئاخر؟ ئەی بۆ مناڵێکی تر وا نییە؟ خوا گیان ئەوێ دەسەڵاتی خۆیمان پیشان بدا. هەرچۆن ئێستا ئێمە جاری وا هەیە کەسێک لە دایک ئەبێ شەش پەنجەی هەیە، دوای بە عەمەلیاتێک پەنجەکانی لا ئەبەین. باشە ئەویش سبحان الله کە ئەنەما عەمەلیاتی بۆ ئەکرێ لە سکی ئەو دایکە. مناڵی وا هەیە ڕێک ئەم مێشکە لە دەرەوەیە، بە لەحەزات پێش لە دایک بوونی سبحان الله مێشکە ئەچێتە شوێنی خۆی و ڕێک پێیەتە دەرەوە، کێشەی نامێنێ. بۆیە لجانی عولەما حەتا ئێستەش فەتاوا قەت بەوە نادەن مناڵ لەبار ببرێ، زۆر توندن لەو مەسەلە، ئەڵێن چونکە لەوە ئەچێ ئەو مناڵە هەرچی ئەتیباوانە بڵێن قاچی نییە، دەسی نییە، سنگی نییە، نازانم چی، شتی وا نییە. ئینجا یەکێک لە تەریقە زۆر خەتەئەکان ئەوەیە مەسەلەن مناڵ لە نۆ مانگیەوە نا یەکسەر تەواو عەمەلیاتی وە بکە دەری بێنە. وا نییە، لە فیقهی ئیسلامیە باسەکە مومکینە مناڵ لە سکی دایکیا بۆ ماوەی 4 ساڵ بمێنێتەوە ئینجا تەکمیلە بێ. بۆیە ئەو مناڵانەی کە تەکمیلە نین ئەگەر لێیان بگەڕێن حەقیان نەبێ بەسەریان و عەمەلیاتیان نەکەن خۆیان تەکمیلە ئەبن و یانە دەرەوە. هەموو ئانێک لەگەڵ ئانێکی ترا مرۆڤ جیاوازە، ئەبێ جیاوازیش بێ. باشە وەکو تایەکە وایە. باشە چۆن ئەو تایە خولە تۆش هەر ئاوا، منیش هەر ئاوا، یەک چرکەی ترمان وەکو چرکەیەکی ترمان نییە. باشە با ور ئەم قسەیە ورد کەینەوە بزانین هەر وایە فعلەن. باشە مرۆڤ چەندێک ئەو خواردنەی کە ئەیخوات تەوزیع ئەبێ بەسەر لاشەیە و چەندێکی لاشەوە فڕێ ئەدا و چەند نوێکارییەک لە مرۆڤ دروست ئەبێ بەردەوام. یعنی بەردەوام ئەم مرۆڤە لە نوێکاریە قەڵەو ئەبێ، تۆزێ گۆڕە، سێڵێکی بچووک لێرەیە، دوای تۆزێکی تر شتێکی وەرگرتووە، باشە جیاواز لەوەی پێشووتر. هەموو چرکە و لەحزەیەک بەو شێوازە گۆڕانکاری بەسەر ئینسانایە، بۆیە ناوی لێنراوە ئەیام اللە، هەموو نیعمەت. کەوابوو عیلم لە ئەسڵا بەچی ئەوترا؟ هەر لە دوو شت زیاتر نەبوو. یەکەم عیلمێ بە خوا هەبێ جل جلاله، ئەو خوا عەزیمە کێیە ئەم هەموو کەون و کاینات و مەخلوقاتە دروستەکە. دوو بە نیعمەتەکانی خوا عیلمت هەبێ، ئەبەمە ئەوترا. وأفعاله في عباده، خوا گیان کردەوەکانی خوا لەناو عەبدەکانە. کردەوەکانی خوا لەناو عەبدەکانە چییە؟ هیچ جارێ باسی مناڵم بۆ کردن، مناڵ و دایک و باوک. طبعا مناڵ و دایک و باوک نەزڕەیەکی زۆر گەورەیە، ئەگەر وەری گرین لە مناڵەوە ئینسان فێری خواناسیکی زۆر گەورە بێ. و تۆ مناڵە بینیوە قاوی لەوە باشە مناڵێکی بچووک بێنە، باشە ئەوە دایکی لێرە دانیشتو یەک زلەی لێ بۆ کوێ ڕاکە، یەکسەر هاواری لاس و پەلاماری دایکێت. وانە ئەو بۆچی؟ چونکە هەستەکە مەوایەکی هەیە ئەی پارێزی. واللهی ئینسان لە خواناسی تێبگا کە مصیبەتێکی بەرکەوت ڕائەکا بۆ لای خۆ. چۆن ئەو مناڵە ئەگری ئەوە ئەگری ڕائەکا بۆ لای خۆ. مناڵێ بێنە باوکی بە هەموو قەوەتی خۆی فڕێ ئەدا ئەو پێ ئەکەنێ ئەیگرێتەوە. بۆ؟ چونکە متمانەی بە باوکی هەیە کە پشتی نایە لە عەرز. تو ئەو خوای لە تەیارەیەکەوە بکەویتە خوارەوە وەرە متمانەوە بە خوا نەبێ. باشە هەن ئێستا بێنە پێش چاوی خۆت ئەم مناڵ ڕێک وەکو وایە لە تەیارەوە بکەوێتە خوارەوە، بەڵام پێ ئەکەنێ ئەگریێ هاوارەکە ناوەڵا پێ ئەکەنێ، چونکە ئەزانێ باوکی قەت نایەڵێ بکەوێتە سەر زەوی. بەو پەڕی متمانە بڕوا ئەکەنێ بە ئەندازی مناڵێک متمانەمان نییە بەخوا جل جلاله. ئەگەر ئەو متمانە لە ناخمانە هەبێ خوا ئاگادار ئەو کاتێک کە تووشی زۆر مصیبەتە بی زۆر دڵت ئارامە بی، چونکە ئەزانی بۆ لای خوا ئەڕۆی. باشە مصیبەتێک ها زۆر ناڕەحەت ڕووتی ئەکا، هەستەکەی چۆن باوکە مناڵەکە هەڵا ئەشی گرێتەوە، دڵنیای لەوە خوای گیان ئەتگرێتەوە لە شوێنەکە داتن، ئیتر بۆ متمانەت بەخوا نەبێ. بۆیە کە ئەڵێ علم بە ئەفعالی خوا جل جلاله لە ناو عەبدەکانیە، ئەفعالی خوا لە ناو عەبدەکانە زۆر زۆر. سەیری ناوەکانی خوای گەورە بکەن، المصور، المصور کامەیە مصور؟ کابرایەک هاتووە ڕسمە کێشێ بە قاچ، ئاوا عتادی بە قاچ ئاوا ئەکا، ڕسمێکی زۆر جوان دەرەکە. چۆن؟ وەڵا کوێریشە. یعنی چۆن کوێرەی، چۆن ڕسم؟ خۆ هیچ نابینێ، بەس بۆی وەصفەکەی تەواو ئەزانێ چۆنە، چۆن شتی وا ئەوێ. وەڵاهی کاکێکیان لە شوێنێکی تاریک تاریکیشە ئەتوانێ ڕسم بکە. ئێ تەبعەن لە شوێنی تاریک تاریکیشە ئەتوانێ. نە وەرە بۆ ناو بۆ لای ڕەحمی ئافرەتێک و مناڵێک تاریک بچووک، ڕەحمی ئافرەتێکە. بە ئەندازی دەنکە فاسۆلیا هەرەوە ئەمە گەورە ئەبێ گەورە ئەبێ گەورە ممکنە 40 مناڵ بگرێ. تەسەورەکەن ئەمە ممکنە 40 مناڵ بگرێ؟ لە فقهی ئیسلامیە باس کراوە کە ئافرەتێک لە یەمەن 40 مناڵی بوو پێکەوە 40 کوڕ، هەر چلیشیان گەورە بوون. باشە تۆ چی 40 بگری؟ باشە گەورە ئەبێ دوو مناڵ سێ چوار طبیعی یەک مناڵ، باشە ئەو مناڵە گەورە ئەبێ گەورە ئەبێ ئەمە لە خۆی ئەگرێ. تەسەور کەن ئەم مناڵە 40 ڕۆژێکە، حەوالی 40 ڕۆژێکە ئەوەی تر چاوی ئینسان دەرکی پێ ئەکا. ئەم مناڵە کامل ئەم جسمێ بۆ دروست کرد. یعنی تەسەور کەن ئەم برژانگە بچووکە بچووکە بچووکانە هەمووی دروست کراوە. سەیرە براتانەوە مناڵێک ئاوا بکرێ. دەوەرن سەیری هەنجیرێکی بچکۆلە بکەن کە لە دارەکە یەکەم جار سەر دەرێنێ، ها ترۆپکەیەکی بچووک، کەڵبەیەکی بچکۆلە لێی کەنەوە، ناوەکەی هەڵبڕن بزانن ئاوا نییە، ورد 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 ئیشی لەسەر کراوە. باش ئەمە ئەم مصورە کێیە ئەم تەسویرە جوانانە ئەکە؟ ئەگەر بڵێم تەسویری من چۆنە؟ تەبعەن هەموو ئینسانێک بخۆی و زۆر بەلاوە جوانە. باشە ئەوە سەیری ئاوێنە ئەکا ئەڵێ ئەشهەدو بیلا بەس خۆم. باشە سێرکەن ئەم تەسویرەی کە خۆت زۆر زۆر بەلاوە جوانە، مصورێک ئەمەی دروست کردووە لە شوێنێکی زۆر تاریکە زۆر بچووکە. باشە ئەمە لە دەسەڵاتی کێ هەیە غێری خوای گەورە نەبێ؟ نا هەموو ئینسانیەت کۆکەرەوە بە هەنجیرێ دروستکەن هەموو ئینسانیەت. نوورسی قسەیەکی زۆر جوانی ئەڵێ ئەگەر مرۆڤایەتی بیانەوێ یەک هەنجیر دروست کەن بەقەدەر کوڕەی زەوی قاڵبیان ئەوێ قاڵب. چۆن؟ ئەو تۆوە بچووکانەی لە ناوە ئەوەنە وردە یەکەم جار نابینرێ. پێویستی بە قاڵب هەیە. هەموو ڕۆژێ تۆزێک گەورە بێ پێویستی بە قاڵبێکی تازە هەیە. ئەو مولولانەی کە هەیە لە ناوەوە هەموویان گەورە ئەبن. گەڵایە گەڵا سەیری کەن. ئەزان چەند ڕەگی تیا و ڕەکان وردە وردە گەورە ئەبن و هەمووی قاڵبی ئەوێ. بمانە یەک هەنجیر دروست کەین گیرە خۆی. ئەوەنە قاڵب. بۆ تۆوێکە بۆ دوانە هەنجیرە چەند تۆوی تیا بزانم کێز. تا ئێستا تا ژماردووە. دەلەوە تیا بیژمێرە خۆش و نازانم چەندی تیا زۆر. جا سبحان الله کە باسی مصورەتی خوا جل جلاله ئەکەی ضعفی ئینسانە بۆ دەرەک. ئینسان چەند بچووکی. ئەبزانە ئەو چەند مصورە. بۆیە کاتێک کە ئەفعالی خوا لە عەبدەکانە زۆر سەیر. هەموو ئەو ناوانەی خوا ئەخوێنیتەوە، ڕەحمانیەت، ڕەحیمیەتی خوا، باشە ڕەزاقیەتی خوا. ئەڵێ لە زەمانی سولەیمان عەلەیهی السلامە وتی خوایە گیان ڕێم بدە ڕۆژێ من ڕزقی عالەم بم. جا قەیچێ بە سولەیمان ئەمڕۆ تۆ ڕزقی عالەمەکە هەمووی. لە کەناری بەحرێکا دەستی کرد بە شت کۆکردنەوە. ئەمە بۆ مێروولەکە، ئەمە بۆ مێشوولەکە، ئەمە نازانم بۆچی. هەمووی دانا کۆی کردەوە لاشاخێ ئەبوو. نەهەنگی هاو یەک قەپیلێ هەمووی برد. ئەوە چی و کرد؟ هەموو ئەو ڕزقی کە دانا بۆ هەموو خەلائق بەشی دانەیەکی ئەوانەی منی ئەکرد. ئەی سولەیمان کەس ناتوانێت ڕزقی ئەم عالەمە بە خۆم نەبێ. بۆیە مەسەلەی دەسەڵاتی خوا جل جلاله و تێگەیشتن لە ئەیامی خوا لە قورئانا ئەزان چەند مێژوو بۆ ئێمە گێڕاوەتەوە. پێمان ئەڵێ ئەڵێ مرۆڤایەتی وا بوو بەرەو ئەو ئاقارە چوو بەو شێوازەی لە ئێستا ئاوا ئەبێ. ئێمەش بە هەمان شێواز ئەبەو مەسارە ئەڕۆین. خۆ ئەو چیرۆکانێک کە لە قورئانا باس کراون هەموویان تکرار ئەبنەوە لە ژیانی خۆمانە بە نەوعێتر. تەسەور کەن قسەی فرعون دووبارە نابێتەوە، قسەی یونس عەلەیهی السلام دووبارە نابێتەوە، بەردەوام لەناو موسڵمانانە دووبارە ئەبێتەوە. قسەسی ئەو پێغەمبەرانە عەلەیهم الصلاة والسلام هەمووی تکرار ئەبێتەوە. هەموو ئەو چیرۆکانەی کە تەفەوەهە به رسول الله صلی الله علیه وسلم و باسی کردوون هەموویان دووبارە ئەبنەوە لە ژیانی ڕۆژانەی خۆمانە. چەند کەسمان هەیە لە دەعوە ڕای کردبێ، هەموویان ئەوانە یونس ئاسا ڕایان کرد. ئای خوا چەند عقوبەی داون، تەسەورەکەن سجنی کردوون، بەڵام مەرج نییە لە سکی حوتاوی. من زۆر دوعاتی گەورە گەورە زانم خوا سجنی کردوون. سجن چۆن سجنی کردوون؟ مەشغوڵی کردوون. دۆستێکم هەبوو پیاوێکی زۆر ساڵحە، ئیتر تۆزە مەیلی تەسەوف ئەوانە بۆ دروست بوو، وتی بەخوا کاکە من هەقە سەر ئەم عالەمەوە نییە، ئەچم خەریکی خۆمم. کورە کاکە تۆ ئەم هەموو دەرس و دەورەوە هەیە بۆ خاتری خۆ ئەمانە. وەلحاڵ وازی لە دەرس و دەورەوانە هێنا و قورئانێکی باشی لەبەر بوو. بۆ خۆی هەر قورئانی مراجعە ئەکردەوە، شەو نوێژی زۆری ئەکرد، زیکری زۆری ئەخوێ، پیاوی زۆر ساڵح بوو. خێزانیشی هەروە خێزانیشی وان 23 جزء قورئانی لەبەر. سبحان الله خێزانی تووشی نەخۆشیەک بوو کەس سەری لێ دەرنەئەکرد، لە شوێنی خۆیان نەیەتوانی بجوڵێ، بەس ملی ئەجوڵێ. سێ مناڵی فرکەڵە فرکەڵەی هەبوو، وەکو سجن چۆنە ئاوا. نوح عەلەی ئەوە یونس عەلەیهی سەلام ڕێک ئاوا هاتە پێش چاوم. ئیتر ئەم پیاوە لە هەموو شتێ بوو، تا بازاڕ نەیتوانی بڕۆ. ئەبوو لەم شوێنە تۆزێ دەرمانی ویستێ بۆ خەزانی، تەلەفۆنی کرد بۆ کەسێ بە قوربان تۆزێ دەرمان بۆ بێن. هیچ ئاوا بە دیار مناڵەوە. لە ئەخیرا چاری نەما، لە مزگەوتا بوو، لە مزگەوتا چووە دەرەوە، ماڵی مزگەوت، ماڵێکی بە کرێ گرت، بە کەڵک نەهاو. چوو لە ئەخیرا لەلای ماڵی خوشکی خێزانە ماڵێکی تری گرت لەوێ. ئینجا وردە وردە وتم کاکە فایدەی نییە، بە گوێی من مەکەی دەسەکەیتەوە داوە بەغەزە خوا شفایەدا. کورە وتی هەموو ژیانم فەوتە، تەواو من تەواو. کورە تۆ کەسێکی زۆر بەهێزی، بڕۆ. وردە وردە کەوتەوە دەرس و دەوە، سبحان الله دەستی خێزانی وردە کەوتەوە ئیش. تەسەورەکە طبعا ئێستا هیچ کێشەیان نییە الحمدلله. ئەو ئێستا لە تورکیا خەریکی دکتۆرای ئەخوێنە، شەو ڕۆژ وەکو مار لە حەیبەتە هەڵەسوڕێ، ناوێ وەزێ هەر وەسا لەو لاخوا عقوبەی ئەدا. باشە یعنی سبحان الله وای تەسەور ئەکرد خوا سجدی ناکە وەکو یونس، والله ڕێک سجدی کرد وەکو یونس عەلەیهی السلام. جا هەموو جارێ بڵێ بڵێ لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين ڕزگار دەبێ، چونکە ئەمە ڕێک سکی دەریاکەی و دەریاکە سکی حوت وریا. بۆیە هەموو ئەو چیرۆکانە ئەیامی خوا وەسەر ئێمە تکرار دەبێت. لە ئەسڵا یعنی علم ئەمە بوو، دوایی هاتن علم وشە علمیان کرد بۆچی کەسێ مناظرەی زۆر کە لە مەسائلی فقهیە، با تەفسیر نەزانێ، با علمی ئومەتەکانی تر نەزانێ، با مێژوو نەزانێ، یعنی هو عالم. هەروەکو ئێستا ئەگەر مەلایەک لێکۆڵینەوەیە بکات تەیارەیە دروست کە ئەڵەن علمی نییە. باشە ئێ کەسێکی تر پاسکیلێ دروست کە ئەڵەن برا ڕۆ علمیە. باشە بۆ ئەم مستەلح زۆر تەسیریە. حەزێکم بزانم شەڕی ئێمە هی ئینسانیەت لە زەمانی کەیەوە، لە زەمانی شەیطانەوە، شەیطان و ئادەمەوە. خۆ بەبیرتانە، بەبیرتانە یان نا؟ هەمووان بەبیرمان. باشە ها وتی چی؟ هل أدلك على شجرة الخلد؟ کورە ئادەم وەرە دارێک بشان وەڵا بیخۆی لە بەهەشت دەرەکرێ. کورە بڕۆ چۆن داری وا خۆ لە بەهەشت دەرکرێم؟ وتی وەرە دارێکت پیشان گەنم گەرم دارێکە پیشانێم شەجەرەت الخلد، شەجەری داری هەتا هەتایی، هەچ کەس بیخوا ئیتر نامرێ. ئینسانش حەزی لەم بەزمە هەیە نەمرێ، وەڵای قوات بێ. چۆنی خەڵەتان بە مستەلح. بۆیە هەمیشە شەڕ لەسەر مستەلحاتە. بۆیە غەزالی ئەو شەڕانە ئەکرد. ئەگەر نا ئێستا وەرە بزانە شەڕی مستەلحات چەند گەورەیە لە عالەمە. یعنی ئێمە هەموومان گیرۆدەی کۆمەڵە مستەلح بووین. علمی منطق، علمی لۆژیک، هەموو مستەلحێک تەعریفەکە. تەسەورەکەن کۆمەڵە مستەلح هەیە پێی تەعریف ناکرێت. ئێستا حڕیەت و ئازادی تەسەورەکەن لە علمی منطقە ناتوانن بە هیچ شێوازێ سنوورێک دابنێ و تەرتیبی کە بیکاتە پێناسە بوو. بۆ؟ چونکە لە هەر شوێنێکە بە مەیلی خۆیان بەکاریێن. باشە وەکو کەلیمەی خولدەکە وایە، لە شوێنێکە بە خول، لە شوێنێک گەنم. باشە بیانەوێت ڕۆیەکەن ئەڵێ کاکە حڕێت هەر نییە، بیانەوێت دەیان کەلیماتی تری ئەوە. بۆیە ئەمیش هەر ئاوهایە، علمی سێرەکەی مناظرە و کەسێک جەدەلی زۆر کردومانە وتیانەوە عالم. علم بۆچی بەکارها؟ بۆ جەدەل لە خواناسی و ناسینی خوا و علم بەخواوە هات بۆچی؟ بۆ جەدەل و مناقەشات. جا چەند دوور کەوتەوە. وشەیەکی تر لە وشەکان وشەی تەوحیدە. تەوحید ئەوەیە کە هەموو شتێک لە خواوە ببین. باشە هەرچی لاکردنەوەیە بۆ ئەسبابەکان هەمووی بچڕێن. التفات یعنی لاکردنەوە. باشە التفات چەند جۆرمان هەیە؟ ئەزان هەموو حرەکەێک لەم حرەکان هەموو ئەکاتە التفات. مەرج نییە ئینسان، مەرج نییە ئینسان ئەوە بکە ئینجا بڵێ التفات لای کردەوە. ئەدنا حرەکە مل لە ڕێکی لادا پێوتە التفات، لادان. لە ئەسڵا تەوحید ئیشارەتێکە بۆچی؟ کە ئینسان هەرچی شتێکە لە ڕێی خۆوە بیبینێ، ئینجا لا نەکاتەوە بۆچی؟ بۆ هۆکارەکان، بۆ وەسائیتەکان، وەسیتەکان، بەس خوا ببینێ. فيثمر ذلك التوكل والرضا. ئەو کاتە تەوەکولی بەخوا زۆر قایم ئەبێ، زۆر ڕازی ئەبێ. تخوا مناڵێکتان بینیوە کە هەڵیەی بە ئاسمانا ڕازی نەبێ؟ وەڵا لە خۆشیا کەشکە ئەکا دەڵێ ئەی ئەم جارەش دەی یەتەوە وەی بەرزی کەیتەوە جارێکی تر. باشە بۆ؟ چونکە بە موسیبەت نایبینێ بە خۆشی ئەیبینێ. وەڵاهی ئینسان ڕزای کاملی بە خوا هەبێ ڕێک ئاوایە کە تووشی موسیبەت ئەبێ یەک زەڕە ئەوە ناکە. رضی اللە عنهم ورضوا عنه خوا لەوە ڕازی ئەوان لە خوا ڕازین. یعنی چۆن لە خوا ڕازی بین؟ کاتێک کە ئینسان مەسائب تووشی ئەبێ بێ زۆر ئارام بێ بە تەواوی مەعنا ڕازی بێ لە خوا گیان. باشە ئینجا تەواوی تەوەکول بە خوا، پشت قایمی و پشت ئەستووری بە خوا، نەترسی متمانەکەت ئەوەندە بە قوت بێ بزانی خوای گەورە زایەت ناکا، پشتت نادا لە عەرز. وی هەمیشە ئەو نەزەرەوە ئینسان کەسی موسڵمان ئەژی. ها وقد جعل الآن عبارة توحيد عبارة عن صناعة الكلام في الأصول. باشە وذلك من المنكرات عند السلف. ئەسڵەن ئێستا علمی تەوحید بۆچی بەکاریە؟ بۆ علمی کەلام بەکاری. سێوە تەسەور کەن سێ نەزرەی گشتیمان هەیە لە عەقیدە کە باسەکەین. باشە ئەوەی کە پێ وترێ السلف الأشاعرة، طبعا ئەم دوانەی تریش هەر بەخۆیان ئەڵێن سەلەف ها المعتزلة. سێ نەزرەمان هەن لەم سیانە. تەسەورەکەن هەرسێکیان بە دەوری جەدەل و عیلمی کەلامە ئەسوڕێنەوە، نەچوونەتە ناو حەقائیقەکانەوە. ئەچیتە لای موعتەزیلە کە باسی ئیلاهیات و خواناسیت بۆ ئەکا لە ڕووی عەقڵەوە، بەس عەقڵ ئەوێ خوات پێ بناسێنێ. چۆن فەلاسیفەکان لە ڕووی ئیلاهیاتەوە هەوڵیان دا، باشە ئەمانیش زۆر هەوڵ ئەدەن لە ڕووی عەقڵی مجەڕەدەوە خوات پێ بناسن. ئەچیتە لای ئەشاعیڕە لە ڕێی دەق و عەقڵ، هەردووکیان دەق و عەقڵ ئەوێ خوات پێ بناسێن. ئەچیتە لای سەلەف، ئەوەی کە پێ وترێ سەلەفیەت، عەینەن ئەوێ لە ڕووی دەقەوە خوات پێ بناسێن. هەر سێ ڕێگاکە. بەڵام هەرسێکیان ڕێگان، عەرزم کردن ڕێگا بۆ خواناسی، ڕێگا بۆ خواناسی، ڕێگا بۆ خواناسی تەریقی کەلامە. ئەی باشە خودی تەوحیدە؟ نەخێر. جا ئێمە زۆر کە دەڵێن ئەڵێ وەڵا کاکە عەقیدە ئەخوێنین، عەقیدە ناخوێنرێ، عەقیدە لە دڵا ئەچەسپێ. ئەمەی کە ئەخوێنن ڕێگا و بۆ خۆشەکە بەس. جا ئەوە نەزرەیەکی دەقیقە، ئێمە لە کوردستان ئەو هەڵەمان هەیە وا تەسەور ئەکەین کە ئێمە لە مەسەلەی عەقیدەیە ئەم کتێبانە کە ئەخوێن ئەڵێن عەقیدەیە تەواو. ئەمە ڕێگەیە بۆ عەقیدە، ئەمە عەقیدە نییە. عەقیدە ئەوەیە کە لە ناخدا بچەسپێ. فەرمایشتێکمان هەیە پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم ئەفەرمێ ينزل ربنا كل ليلة إلى سماء الدنيا. ئەو خوا عەزیمەی ئێمە هەموو شەوێک یەتە ئاسمانی دنیا. باشە ئینجا هاوارەکە کێ شتێکی هەیە با بیدەمێ، کێ گوناهێکی هەیە با لێ ببورم، کێ داوای بەهەشت دەکا با پێی بدەم، کێ پەنا ئەگرێ لە ئاگر بەر پەنای بدەم. باشە ئەم فەرمایشتە ئەگەر سەلیقەیەکی تەبیعی بیخوێنیتەوە ئەڵێم ئەم فەرمایشتە هانم ئەدا بۆی پێش نوێژی بەیانی هەستم دەست بەرز کەمەوە بناڵێمەوە لێی، چونکە هەموو کاتەکان من هاوارەکەم، ئەم جارە ئەو هاوارەکە ئەڵێ کێ ئەوێ بیدەمێ، من ئەمەی لێ ئەفاممەوە. بەڵام سەیرکەن لە عیلمی عەقیدە چی لێ کراوە، ئایا خوا یەتە ئاسمانی یەکەم یان نە؟ باشە بە تەواوی یەت یا عیلمەکەی یەت؟ باشە کێ عەرش ئەکەوێتە سەروی خوا یان خوا ئەکەوێتە بە عەرشەکەوە یەتە ئاسمانی یەکەم؟ کاکە یەک هەڵڵایەکە نازانم. ئەوە باشە ئەو حەدیسە خۆ باسی ئەوە ناکە، هانت ئەدا، هان باسی ئەوە، ئەوە جزئیەتێکە، جزئیەتێ ها علمی کەلام چۆنە بۆ کوێت ئەبا ناتبا بۆ جوڵە عەمەلیەکە. بۆیە ئێمە کەسێک تا بەیانی بزانە بەڵێ کاکە گیان خوا بە قودرەت و دەسەڵاتی کورە کاکە هەر بە حەقیقی خۆی یەتە ئاسمان یەک، بە تۆ چی کە نەتوانی شەو نوێژێک، بە تۆ چی کە دەسەکانت بەرز نەبێت لەو کاتە، بە تۆ چی کە فرمێسکێک لەو کاتە بە چاوتا نەهاتبێتە خوارەوە. ئەوە عەقیدە دامەزراندن نییە، ئەمەیان دامەزراندنە. بۆیە ئێمە دێن ئەم لایەنانە ئەخوێنین، شەڕەکەین. ئێستا هەر سێ ئەم سێ فیکرەیە کێشەیانە لەسەر ئەوەی ئایا خوا چۆن یەتە ئاسمان یەک. سەلەف ئەڵێن کاکە گیان خوا بە قودرەت و دەسەڵاتی خۆی و یەتە ئاسمان یەکەم، ئێمە نازانین چۆن نییە، تەواو بەزیە. باشە کاکە قبوڵمان. ئەشاعیرە ئەڵێن کاکە ئێمە نابێ و دەقە ئەوە لێ بکەین، ئەبێ تەویلی بکەین کە ئەڵێ خوای گەورە دێتە ئاسمان یەکەم، خودی خوا خۆی نایەت، ڕەحمەتی بۆ گیرابوونی دوعاکان لەو کاتەیەتە ئاسمان یەکەم، چونکە ناکرێ خۆی. باش موعتەزیلە ئەڵێن شتی وا هەر نابێ، خوا لە مەکانی خۆی ناجوڵێ، نابێ لە مەکانی خۆی بجوڵێ عەقڵەن. ئیتر شەڕ دوای ئەم ڕێیانە لە بینی خۆشیانە کێشیان هەیە. بۆ نمونە مەسەلەن ڕەئی سەلەف، سەلەف ئەبنە سێ بەش. ئایا خوا چۆن یەتە ئاسمانی یەک؟ بە کورسی و عەرشەوە یەت یا بە بێ کورسی و عەرش؟ ئەگەر وتمان بێ کورسی و عەرش یعنی خوا کەوێتە ژێر عەرش، نابێ. استغفر الله کاکە بوەسین تێیە باشتر. هەمووشی بڕواکەن لە کتاب و لە سوننە نەهاتوو، لە کتاب و سوننە ئەوە نەهاتووە ئەڵێ خوا یەتە خوارەوە تەواو. ئەوەی وردەکاری و شەڕەکە بە حساب علمی تەوحیدە ئێمە ئەیخوێنین، بڕواکەن تەوحید نییە، ئەوە تەوحیدە کە تۆ ئەجوڵێنێ، چونکە لێرە شت تەسبیت ئەکا ئەچەسپێنێ. ئێ ئەمە نییە مشکلەکەی ئێمە، ئەمەیە ئەم تەسبیتەی ناو دڵمان نییە کە ئیمانی پێ ئەوترێ، کە تەوحیدی پێ ئەوترێ، عەقیدەی پێ ئەوترێ، هەمووی علمی کەلامە. بۆیە تەوحید جاران ئەوە بوو ئینسان دڵەکەی ئەوەندە متمانەی هەبێ بەخوا. باشە بە ئاشکرا ئەم دڵە لە کوێ ئاوا سەیری کرد خوا ببینێ؟ باشە ئەن تعبد الله كأنك تراه، عیبادەت ئاوا ئەکەی کەئەنەما تۆ لەگەڵ خوایە ئەژی، هەموو دەقەیە خوای گیان ئەبینی. فإن لم تكن تراه فإنه يراك، ئەو ئەتبینێ. ئەی ژیان لەگەڵ خوایە ئەمە ئەکاتە تەوحید و عەقیدە نەک ئەمەی تریان. جاران ئەگەر پیاوێکی پیر پرسیاری لێ بکردایە زۆر بە سەهلی خۆی بە تۆ ئەناسە، هەندێک دەسەڵاتی خۆی باسە کرد و بە تۆ ئەناسە. ئێستا ئێمە خۆمان خوا ناسین، نازانین چۆن بەرامبەرەکانمان تێبگەێنین، چۆن خۆی پێ بناسین بەم عەزەمەت و گەورەیەوە نازانین. بۆیە زۆر گرنگە ئێمەی موسڵمان لە مەسئەلەی عەقیدەیە بیزات تەمرین لەسەر خۆمان کەین، چۆن خوا لە دڵمانا گەورە کەین، عەزیم کەین. ئەوە گرنگترین شتێکە، چۆن سەیری دەسەڵاتەکانی کەین. ئەڵێ پیاوێ لەو مەنتیقی قەرەداغە ئەڵێ مناقەشیان ئەکرد و ئەمانە باسی ئەویان ئەکرد کە چۆن قیبلە لە هەر ڕووکەیت هەر شوێنێ هەر قیبلە ئەمانە. وەڵای من زۆر سەیرە بەلامەوە خەڵک باشە چۆن یەکسەر ئەوان نیەتیان بۆیە. ئەڵێ تۆزە نیەتی بە ناڕەحەت بۆ ئەوها. وتیان بۆ؟ وەڵای من تا کەعبە یەتە پێش چاوم و ئەوانە زۆری پێ ئەچێ. باشە بۆ؟ چونکە ئەم دڵی مەڕبوتە بە کەعبەوە، هەموو جارێک کەعبەی بینیوە. ئەڵێ کە خۆم بینیم ئەزانم لە کوێوەی، ئەزان ئەلێوەی. باشە ئەوەندە دڵی لەگەڵێ مەڕبوتە. ئەمی چیش کورە فەوەل وجوهکم شەطرە. باشە هەرچۆنێ ڕوو بکەی قەی ناکا. بۆ؟ چونکە ئێمە بەس ڕووگەی زاهیرمان ئەکەین، ڕووی دڵمان ناکەین. کە ئینسان ئەبێ بەڕاستی ڕووی دڵی بکات. ئەڵێ جارێک پیاوێک پێیان وت، وتیان تۆ ئەبێ مردن چۆن بێ؟ وتی بەخوا ئەم عالەمە سەیرە، دەی مردن چۆن بێ؟ ڕێک ئاوا ڕائەکشێی لەسەر ڕاست، دەست ئەخەیتە ژێر سەرێ، شایەتومان نەهێنی و ئەڵێ ئەوە لەکە مرد. باشە ئینجا دوایی تێگەشتن لە سڕی ئەم کابرایە، ئەمە ئەوەندە ڕەبتی هەیە عجیب. من لە حیاتی پیاوە گەورەکانی خۆمان ئەیخوێنم، مەسەلەن مامۆستا بەها مەشهورە پێش ئەوەی وەفات کە بە دوو ڕۆژ خواحافزی لە هەموو خەڵکێک کە وەفاتەکە ئاوی بۆ شۆردنەکەی خۆی گەرم کردووە. باش چۆنە بێشتیوە، چۆن ئینسان ئەزانێ ئەمرێ؟ بڕواکەن ئەوانە ئەوەندە دڵیان مەڕموت بوو. ڕۆژێک سەیری هینم ئەکرد، کورتە هینێکیان نابوو، ڤیدیۆیەکی پیاوێکی پیری ئێرانییە، ئەڵێ کورە کاکە هۆ هۆ، ئەڵێ شوانی عاقڵ شەوڕەوی ئەکا بە ئاژەڵەکانی، چونکە ئەزانێ لە شەوا باش ئەلەوەڕ. ئەڵێ قابیلە خواناس نەزانێ کە لە شەوا باشتر ئەلەوەڕێ. باشە هەر بە سادەیەکەی خۆی تێمانەگەیەنێ کە شەو و بەرەبەیانی زوو ئەمە هێزی موسڵمانی تیایە، هێزی ئیمان ئەلێرەوە دەستگیر ئەبێ. باشە لە هین مەولەوی لە باسی مەعراجا ئەفەرمی مەعراج بۆ شەو کرا، بۆ شەو کرا. باشە ئەی بۆ ڕۆژ نەکرا؟ ئەفەرمێ بۆیە شەو کرا چونکە شەو پەیوەندی نێوان عەبدەکان لەگەڵ خوا، شەو کاتی ئەوەیە کە خوای گەورە دڵەکان هەڵکێشێ بەرەو لای خۆی، هەر چۆن میعراجی بە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کرد. جا ئێمە سبحان الله کافر زۆر ئیشی لەسەر کردوین، ڕۆژی کوشتوین شەویشی خنکاندوین، هەردووکمان تەواو. بۆیە هەمیشە سێرەکەین هەست بە جۆرێک لە خەواڵو بوون، لە بێتاقەتی، لە بێزاری ئەکەین، بەرەکەت هەست پێ ناکەین. بە هەر حاڵ عیلمی تەوحید ئەو عیلمەیە کە بەڕاستی ناخی تۆ بجوڵێنێ بۆ خواناسی، لە دڵتا خوا گەورە بێ، نەک بە زمان بڵێم وەڵاهی کاکە گیان خوا ئەرحەم الراحمینە. باشە بە حەیاتی هەست ناکەم کە خوا ئەرحەم الراحمینە، هەستەکە بریتیە لە عەقیدە. بۆیە کەسێک هاتە خزمەت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ئیمان چییە؟ هەموو عقیدە ئیمان، أن تؤمن بالله وملائكته وكتبه ورسله ها وتؤمن بالقدر خير بالقدر خيره وشره ها. ئەی فەرموو ئیمان ئەمەیە. کابرا تەواو کابراکی عربیاتە لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، یا رسول الله ئەوە چیە لە قیامەتە حەشرمانەکە؟ تۆ سەری ئەم خوا ناسیەکەم، پیاوی عربی دەشتەکی دامە، خوا حەشرمانەکە. الله اکبر خوا، الله اکبر. کورە نەگبەت، خوا حەشرەکە پشتێشکێ، خوا بۆ ئەزمە حەشرەکە هیچی لێوە نابێ. کورەوە چوزانم من خۆم ئەهلی کەڕەمم، ئەزانم خەڵکی ئەو بادیە دەسەڵاتی ئەمسار کەسێک هەبێ عەفویەکەن، چونکە کەریمن. دەوەرە زانیم بەخوا ناوێکی کەریمن، بەخوا هەمووان عەفوەکە بێخەم بن. باشە سەیری کە چۆن تێگەیشت. ئیبراهیمی کوڕی ئەدهەمە فەرمی پیاوێکی دزم بینی، وتی قورئانم بۆ بخوێنە. ئەڵێ قورئانم بۆ خوێن، فورب السماء والأرض إنه لحق مثل ما أنكم تنطقون. باشە فەرمیم ئاەتەم بۆ خوێن، دەستی کرد بە گریان، وتی باشە مرۆڤ چییە خوا سوێنی بۆ بخوا؟ کە ڕسقتان زامن ئەەکەم سوێنی ژەخوا. فورب السماء والأرض إنه لحق. قەسەم بە ئاسمانەکان، خوا خۆی ئەفەرمێ قەسەم بە پەروەردگاری ئاسمانەکان و زەوی، ئەمە حەقە، ڕسقتان ئەدرێ کێشەتان یاڵە. وازیشی لە دزی هێنا. ئینسانەکان چین مادام خوایە وعدیە؟ یعنی ئینسان چییە خوا سوێنی بۆ بخوا؟ خەجاڵەتی یەکێش وەکو مرۆڤێک کە خوا، یعنی سبحان الله تۆ سێرکە چۆن یەکسەر تێگەی. ئەم تێگەیشتنە گرنگە لە تەوحید و عەقیدە. باشە لەفظێکی تر لە لەفظەکان بریتیە لە تذکیر و ذکر. وذكر فإن الذكرى تنفع المؤمنين. بيريان خروا ذكر يعني بيريان خروا. قال النبي صلى الله عليه وسلم إذا مررتم بالرياض الجنة فارتعوا. ئەگەر چون بەلای باخچەیەک لە باخچەکانی بەهەشتا بڕۆن تایە ئیسراحەت کەن. قالوا وما رياض الجنة؟ کامەی باخچەی بەهەشت؟ مجالس الذكر، مەجلیسەکانی ذکر. باش ئێمە چەند مەجلیسمان هەیە دانیشین بەس ذکری تیا بخوێنین؟ لە مزگەوتی شێخ عزەدین بووین، دوای نوێژی جومعە کە جومعە تەواو بوو خەڵک ئەڕۆشتەوە، فەرموویان ئەهاتین دەستمان پێ ئەکرد هەندێک ذکرمان ئەخوێن لە ئەستەغفر الله، لە سبحان الله، لە صەلەوە لەسەر پێغەمبەر گیان صلی الله علیه وسلم، لە لا اله الا الله، هەندێک ئەم ذکرانەمان ئەخوێن. سبحان الله دڵمان زۆر ئارامە بوو. هەندێک دوعاشمان ئەکرد، قسەمان ناکرد، وتاریشمان نەئەدا. والله ئەو هەفتە بۆ هەفتەکەی تر خوا خۆمان بۆ ئەو کاتە بگەڕێتەوە. ئەو کاتە تەڵەبەی کولەی زراعە هەبوون، هەموو جارێ ئەهاتن یان واللهی مامۆستا جاری وا هەیە جمعان ئیشی زۆر زەرورمان هەیە بڕۆینەوە ناڕۆینەوە لەبەر زیکرێک، بۆ زیکرەکەمان نەفۆتێ، چونکە چێژمان لێ وەرەگرت، چێژێکی زۆر گەورە، زۆر دڵمان ئارام بوو لەگەڵیان. باش ئەمە مەجلیسی ذیکرە. ئەی ئێستا مەجلیسی ذیکر کامەیە؟ چیرۆک گێڕانەوە، باشە قەسەسی زۆر، فەیسبوک، نازانم چی، هەموو ئێستا بۆ مەجلیسی ذیکر. بۆیە غەزالیە فەرمێ چی؟ وشەی ذیکر لێوە هات بۆ کوێ؟ فنقلوا ذلك إلى القصص وما يحتوي عليه. اليوم مجلس القاص من الشطح والطامات. کاکە ئەمڕۆ مەجلیسی فڵانە کەسە کە چیرۆکمان بۆ ئەگێڕێتەوە، هەرچی شەتەحات و تامات و هەرچی شتی بێ سەروبەر هەمووی ئەگێڕێتەوە. باشە کە نەدین قبوڵی ئەکە نە عەقڵی ئینسانیش قبوڵی ئەکە، بەتایبەتی قەسەسی سەیر سەیر کە لە علمی لە ئەهلی کتابەوە نەقڵ ئەکران، زەمەنانێک بوو بوو هەموو عالەم باسی قەسەسی ئەکرد. ئەگەر نەخوا خۆی قەسەسی هێنا، قەسەس زۆر گرنگە. ئیمامی ئەبوو حەنیفە ئەفەرمێ ئەگەر خەڵکی قورئانت بەسەرا خوێندت دڵیان نەجوڵا، فوعظوهم بذکر الرجال، وەعزی خەڵک بکەن، باسی پیاوی گەورەیان بۆ بکەن، هیمەتیان بەرزە بێت. ئەگەر قورئان تەسیری نەکەن، قسە تەسیریان لێ ئەکەن. بۆیە نوورسی ئەگەر دیقەتتان دابێ چیرۆک دروستەکە. باشە قسە دروستەکە یەت مەسەن ئەڵێ دوو غوڵام هەبوون ئاوا لێوە ڕۆشتن ئاوا بەو شێوازە یەکسەر تەقریبی ئەکە لە زێن. باشە ئەوێ تێتگەێنێ مەسئلەیەکی زۆر گەورە بە چیرۆکێکی بچکۆل با چیرۆکە دروستکراویش بێ گرنگی خۆی هەیە بەڵام وا تەسەورکەی تۆ زیکرێک نەخوێنیت و هەموو مەجالیسی زیکر بریتیە بێ لەم چیرۆک گێڕانەوە باشە ئا ئەمە خەتەرەکەیە کە نەقڵی ئەم کەلیمە جوانە بکرێ کە ذکراویات خستەوەی بۆ قەسەس و ومن تشاغل في وعظه بذكر قصص الأولين فليعلم أن أكثر ما يحكى في ذلك لا يثبت. ئەڵێ ئەو کەسەی کە لە وەعز و ئیرشادی خۆیە قەسەسی خەڵکی پێشوو باسەکە هی ئومەتەکانی تر اینجا دوور و درێژ باسیانەکە یوسف عەلەیهی السلام لە قورئانە کورت و پوخت بۆ ئێمە باس کراوە ئەوەی فائیدەی هەبێ بۆ موسڵمان باس کراوە و علەما فەرموون لە قورئانە ئەو قسانەی کە باس کراون دەقیق ئەوان کە فائیدە یان لە سوننەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نزیکەی 70 قصە هەن چیرۆکەن کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خۆی گێڕاوێتی. سبحان الله هەستەکەی یەک پڕە لە عیبرەت و دەرسی زۆر گەورە گەورە ئەم چیرۆکانە. ئێ ئەو ژنانە چەند دانە بوون کە دەستی خۆیان بڕی؟ چەندێک بوون؟ یانزە بوون سیانزە بوون باش چی ئیسفادەیەکی دەستی خۆیان بڕیتەوە وەڵا زڵێخا کچێ بوو باڵای 27 سانتیم بوو باشە ورە 127 قەیناک باشە لا بەخوا تێوە نازانم چاوی ئەوە نەبوو چی ئیسفادە ئەگەر فائیدەی لە قورئانە باسە کرا کاکە جەماڵی یوسف برۆی بەو شێوازە بوو جا هەر یەکە تەوان سەیری خۆی کردو بە عەقڵی خۆی شتێکی وتووە بۆیە هیچ شتێک سانسۆرێک نەبووە. نازانم ئەگەر بە بیرتان بێ کۆن لەیل و مەجنون و ئەوشتان تا ئەم ئەخیرانەش پیرەکان هەر مابوویان شیرن و فەرهاد و نازانم چی و ئەنوا ئەمەی تر چی پێڵێن ئەمەی بادینان مەم و زین و ها ئەمانە ئیتر کاکە ئەمە بوو بە بنێشتە خۆشەی سەر زمان و بن زمان تەسەور ئەکەن زەمەنانەکە و لەم کورسانە ئێمە لە مزگەوتەکانە شەوانی قەدر ئەوانە خوێنرابێتەوە یعنی تەسەور کەن مەجالیس بۆتە مەجالیسی قاس ذکر نەما عەبدایەتی نەما. باش اینجا غەزالی فەرمێ جا ئەو کەسێکی خۆی مەشغوڵەکە جارێ زۆرینەی باشە زۆرینە لەوانە هەر ئەسڵەن ثابت نەبوو چۆن؟ كما ينقلون أن يوسف عليه السلام حل تكته وأنه يرى يعقوب عاضا على يده على يده باش طبعا لقد هم به وهم بها لولا أن رأى برهان ربه. بڕواکەن لەسەر ئەو بڕهانە ئەچیتە ناو تەفاسیرێ یعنی شتی وا لە ئەهلی کتابەوە نەقڵ کراوە عەقڵ نایبرد. یەکێک ئەڵێ چی؟ وەڵا یوسف باشە شەرواڵەکەی خۆی کردەوە بۆی کاری زیناکە بینی یعقوب ئاوای کردووە. بە پەلە گەڕاوە ترسا. باشە باشە گرنگی ئەوەم پێغەمبەرە لە چییە؟ باشە گرنگی خۆگریەکە یوسفیان کوشت بە ناوی داستانە و چیرۆکە و خۆشە و بزارێت کە بینەوە ئەسابیتیش نییە ئەسڵ و ئەساسی نییە. باشە ئەمە لەو پەڕی مەوجی شەهواتێ خۆی ڕاکرد. باشە مهمەکەی یوسف لە لاویەتی ئەمەیە نەک ئەوەی وەڵا ئێ باشە خۆ خار خەڵکی لێبێ ئینسان گوناه ناکە دەوەرە باوکیش لێ پێغەمبەریش لە ئاواش لێ بکە ئاڵتان عەلایەدین باش بۆیە ئەمە مەسەلەن یەکێکە لەو شتانەی کە هیچ ثابت نەبووە وەی سوودیشی نییە. یان داوود عەلەیه السلام جهز ئۆریا حتى قتل طبعا ئۆریا ها خوای گەورە لە قورئان ئەفەرمێ إن أخي له 99 نعجة ولي نعجة واحدة. ها؟ براکەم 99 بزنی هەیە و منیش یەک دانەم هەیە و تەماعی کردووە یەک بزنەکەم و ئەڵێ ئەبێ یەک بزنەکەم بەیتی و ئەمانە. ئەم مەسەلە کامە؟ ئەمە چییە؟ ئەڵێ ئەمە خوای گەورە ویستی داود تێبگەینێ چونکە داود 99 ژنی هەبوو. طبعا وا نییە ها ئەمە هەر قسەی بەنو ئیسرائیل و شتە ئیسرائیلیاتە. ئەڵێ 99 ژنی هەبوو. وەڵا ئۆریا هەبوو ژنێکی زۆر جوانی هەبوو جێگری هین بوو داود. هەر ناردی ها کردی بەم شەڕا کردی بە شەڕا بڕۆ بۆ ئێش دەوەرەوە بۆ ئێرە دەبچۆ بۆ ئێرە دەبڕۆ شەڕکە شەڕکە تا کوژرا ژنەکەی هێنا. باشە خوا عیقابیە پیشانیە ئەها براکەم یەک دانەی هەیە من نەوە نۆم هەیە حەلمان کە باشە دوای وتی زوڵمی لێ کردو یەک دانەکەی بردو هەوت ئێ تۆ زوڵم لە ئۆریا نەکردو ئەمە لە کوتبی ئینجیل و ئەمانە بخوێنەوە پڕە لەم شتە قۆڕە باشە ئەم ئەکاتە ذیکر باسکردنی ئەمە چ سوودێکی هەیە؟ ئێمە بە عەکسەوە کەسی موسڵمان ئەسڵەن ها فەرمێ چی فمثل هذا يضر سماعه ئەسڵەن زەرەر لێ ئەدا گوێگرتن زۆر لەم چیرۆکانە وەکو چی وایە بالضبط فلیم ها فلیمی ئەم زەمانەی خۆمان چۆنە ئێستا جا فلیم هاتووە 700 حەڵقە و 1000 حەڵقە و شتی وە چونکە خەڵک بایی چەنە هەزار حەڵقە هەزار سەعات وە لە ڕۆژی قیامەتە بۆ لێبەنەوە بڵێن وەرە هەزار سەعات ئاوا دانیشتی ئەی قوڕە بەسەر باشە هەزار سەعات ئەزانی ئەو هەزار سەعاتە چی پێ ئەکرا باشە 60 سەعات باشە گەر کەسێک لە شەو ڕۆژێک تەنها دوو سەعات سەیر تەلەڤزیۆن بکە ساڵێکە چەندێک سەیری کرد؟ یەک مانگی ڕێک شەو ڕۆژ ئەوە بەس دوو سەعات باشە چاویشی ئەوە نەکردووە وەکو لە دەستی دەرچێ باشە تەسەورەکەن بۆ دوانزە سەعاتی ڕۆژ سەعاتێکی سێر کردبێ دوان سەعاتی شەویش سەعات ئەمە دوو سەعات ساڵەکەشمان دوانزە مانگە کە ئەوە یەک مانگی کامیلە و ئاوا وەستاوە باشە باشە ئەگەر ئێستا بە کەسێک بڵێن بڵێن یەک مانگ وەرە ئەوە بکە عقوبەتێن یەک مانگ ئەوی ئەوە سەی تەلەڤیزیۆن بکە کورە شێتە بێ ئەڵێ چۆنە بێشتیوە بەس ها چۆن ئیشیان لەسەر کردی نەرم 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 بۆیە یەضڕ سەما واللهی جاری وە هەیە تەها هەندێک فیلم لەگەڵیا تێکەڵەوی باشە کابرا نوێژەکە ڕێک فیلمەکە غەڕنگ چونکە سوڕەیە یەتەوە مێشکی تۆ بڵێ بەیانی بیتەقێنێ ئەو گولەیە نەیتەقێنێ باشە جا ئەوەنە مصیبەتیشە لە شوێنێکە ڕایئەگرێ هەتا بەیانی بیری لای ئەوە لە لادێیەکە سیرەی پێغەمبەری خۆم صلی الله علیه وسلم باسی کرد جا خەڵکی لادێکە بچوونایە بۆ شار شەوی سیرەکە هەر هاتنەوە هەمووی هاتنەوە وەڵا کاکە گەیشتمە ئەوەی وتم وەڵا ئەوە بیستی حەمزە هاتەوە بیستی کە ئاوایان کرد لە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. حەمزە پێی وترا صیاد الاسود شێری ڕاوەکە چارتەکەم ئەو بە ئەبو جەهل چوو تەقەیا لە دەرگاکە باشە ئەبو جەهلیش وتی کێیە وتی منم حەمزەم وەرە دەرەوە ئەبو جەهل ویستی بێتە دەرەوە دەرسی داهاتوو بۆتان تەواو کەم. جاوێتی قەسەم بەخوا تایە. دڵم تەقی. باشە. باشە کاکە. ئەبو جەهلیش ها و شمشێر و خۆی بەس دەرگاکەی کردەوە. هەردووکیان بەرامبەر وەستان هەردوو پاڵەوانی زۆر گەورە دەرسی داهاتوو بۆتان تەواو کەم. باشە. ئیتر هاتنەوە هەموو لادێکانی تر هاتن وەکو ئەبوونەوە بزانە مەسەلەکە چی لێ باشە ئەو کاتە شوکر کارەباش نەبوو ئەم سەتلایت و مەتەلایت و شتە نەبوو باشە بڕواکەن ئەو فلیمانە ئاوا ئەکەن ئاوای کردو خەریکە ئەی تەقێنە پەنجەی لەسەر تۆزە پەنجەکە لە جوڵێ ئەوە سێ ئەڵێ بۆ دەرسی داهاتوو باشە ئێ مێشکی تۆ هەموو شەوەشەکە يضر ذلك السماع والله علەمای پێش ئێمە هەوڵیان داوە حەڵاڵ زۆر نەچێ بە گوێیان تەسەورەکەن حەڵاڵ زۆر نەکەن نەبادە لە عیبادەت سارد بن تەسەورەکەن یعنی حەڵاڵ حەڵاڵ زۆر نەکەن بۆی خۆیان بگرنەوە لە حەرام بۆی مێشکیان مشەوەش نەبێ بۆی دڵیان ساف بێ بۆچی خەڵوەتیان کێشاوە دوور لە خەڵک دانیشتون بۆی بوەستن خۆیان بدۆزنەوە نوێژێ بکەن ئەو نوێژە کە خوا ئەوێ مرادی خوا لەسەر زەویا جێبەجێکەن ئەم مستەلەحانەی کە ئێستا ئاوا تێکچوون ئەزان چ زەرەریان لە ئێمە داوە ئەزان ئێستا ئێمە ڕۆژ بە ڕۆژ مستەلەحاتی تازە چیمان بۆیە ئەوانە ئەزان خەڵک چەند بە مستەلەح ئەخەڵەتێ حتا ئەم ڕۆژ ئەی ئەم باوکمان نەخەڵەتەوە بە مستەلەح چۆن ناخەڵەت کەلیماتی بریق و جوان چۆن خەڵک بەهەدەرە ئەبە باشە یعنی گەنجێکی داما و قلوفلێ لە یەک جێ ناکاتەوە پیاوی پسپۆڕ نازانم لە چییە خۆی لێ ئەگۆڕێ لوتی ئەچێتە ئەو ئاسمانە باشە بڕوا ئەکەن جارێک چوون بۆ بەرنمەیەک نەمزانی نەفەرێکیان هێنابوو لەوێ. ئیتر شتەکانیان ئەنووسی تۆ چی تێ من برسە مەلا بدە سێرەکەم وەڵا من هەشت پسپۆڕیم هەیە هەشت کامیان نووسی بنووس. هەشت پسپۆڕیی داما. ئێمە کەسمان خۆمان هێشتا نەناسی، چاومان نەکردوێتەوە. کورە دەوروبەرمان نەناسی پسپۆڕی چی، شتی چی. وەڵاهی کەسێک ئەتوانێ بە خۆی بڵێ بڵێ من پسپۆڕم کە خوای ناسی. وەڵاهی خوای نەناسیەوە تا خۆی نەناسی. من عرف نفسه عرف ربه ابن قیم ئەفەرموێ هەچ کەس خۆی ناسی خوا ئەناسی یەکسەر. ومن عرف ربه احبه واللە هەچ کەس خوا بناسێ زۆر خوای خۆشێ. بۆ خوا ئەگەر خۆشەویستی خوا لە دڵمانە کەم بێ هی ئەوەیە چاکمان نەناسی. ئەگەر چاک ئەیناسی یانی ئێستا ئێمە لە تەسەوری خۆمانە لە نەزەری خۆمانە یانی بە سوڕەتی کەهف هەفتانە ئەخوێنینەوە چێژی لێ وەرناگرین. وەرە ئەبێ خەزر لە چ ئاستێکی بەرزا بووبێ خوا خوا تەوجیهی کە بڕۆ خەزر ئەوە جێبەجێ کە بڕۆ خەزر ئەوە بکە بڕۆ خەزر ئەوە بکە کە ئیبن عەباس دەفەرمێ خەزر ڕوتبەیە خوا هەموو زەمەنێکی هەڵەبژێرێ کە بە خەزر ئەڵێ وەها نییە خەزر بوو بێ و مردبێ یا مابێ ئەوانە خە ئیختلافە یەکی ئەڵێ مردووە یەکی ئەڵێ ماوە هەڵایەکە ئیبن عەباس ڕەئی وان نییە ئەڵێ ڕوتبەیە چۆن نبووەت ڕوتبەیە خوا یەکی هەڵەبژێرێ کاتە نەبی یەکی هەڵەبژێرێ کە وەکو خەزر کاروباری سەر زەوی خوا بەم کەسی ئەسپێرێ حکمەتی ئەمە چییە؟ مرۆڤەکان جوهد کەن بۆ ئەوی بەرز ببن جوهد کەن بۆ ئەوی بگەنە ئاستێکی باڵا لە خواناسیە تخوا ئەگەر وەرن بیرکەنەوە یعنی ئەگەر ئێمە بین و هەر بینەوە سەر نوێژ اعتیادی ئاوا نوێژێک بکەین خوا ئەگەر نوێژەکە تا ڕێک دڵە مەڕبوط بێ بەخواوە تۆ خوایە تەقە تەق و شتێ ئاگای لێیە لە دەرەوە وەڵاهی ئاگای لێ نییە. بۆ یەکێک لە پیاوچاکان ئەڵێ کە ئەهاتە ماڵەوە هەموو مناڵەکان بێدەنگە بوون هەتا نوێژی دەست پێ کرد کە دەستی پێ کرد ئەو بە هەڵە هەر کەسە قسەی خۆی ئەکرد بە ئیسراحەتی خۆی ڕائەکشا ئەنو ئاگای لە ئێمە نییە. باشە ئێمە بێدەنگ کورە نوێژەکە لێ تێگەم بەم بەدەمتە بێدەنگ الله ئەکبەر جارێ تر دە جاری تر باشە بۆ چونکە هەموو شتەکان ها تەشویش لەسەر دڵی لاواز دروست ئەکەن بەڵام دڵی ساغ تەشویش لەسەری دروست ناکەن. خوایە بۆ خاتری گەورەی خۆت دڵی ساغمان پێ عەتا کە بمان کەرە خزمەتکاری ئەم دینەت وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم.